Serokê berê Amerîka dest bi kampêna nû hilbijartina xwe ji bo gereka diya serokatiya Amerîka dest pê dike. Hikûmeta Sûrî êrîşên Amerîka li ser bingehên hêzên ser bi Îranê ve di Sûriya de şermezar dike. Û berhemên çandinê li herêmên Bakur û Rojhilatê Sûriya ji ber hişka salî û şerê navxwe her tê û kêm dibe. Silav û rêz û bi xêr hatin bernameya Kurd Connection ji Dengê Amerîka li Washington. Donald Trump serokê berê yê Amerîka ku rastî egerê tawan barkirinê dibe doh şemûyê li bajarokê Waco wîlayeta Teksasê ku bi berxwedana li hember hêzên ewlehiyê li Amerîka navdar bûye hewa xwe ya nû hilbijartina serokatiya 2024 ê dest pê kir. Di derketineke ber çav de Trump ew civîna girseyî bi strana Edalet ji bo hemûyan vekir. Mebesta wî ew ku ma zelaman bû ku ji ber rolê wan di êrîşa li ser Kongresa Amerîkî de di şeşî Kanûna Pêşîna 2021 ê de hatîn zîndankirin. Her wesa sirûda neteweyî ya Amerîka bi tomarkirî hat lêxistin. Trump def avê dadwerên giştî ku lêkolînê li ser çend kêseyên li dijî wî dikin. Wî lêkolînên dadgehan weka êrîşên bi mebestên siyasî li dijî xwe û li dijî piştevanên xwe dan naskirin. Zêdetirî 20 kesan mirin û gelekên dî jî birîndar bûn piştî bahozeka bihêz û barovekê derengiya roja eyn li Mississippi qewimî. Wê bahozî ziyan gehande devereka 100 kîlometran dirêj li bajarê Rolling Fork ê Rojavayê Mississippi û bi sedan bê mal û hewangeh hêlan. Fermandarê Wîlayeta Mississippi Ted Reeves duh şemwê rewşa awarte ragihand û got ziyan gehaye malên welatiyan, kardarî û tevaya civakê jî. Serok Joe Biden got jî dîmenên barova Mississippi bi dil êş in. Wî rewşa awarte ragihand û sozên alîkariya federalî ji wîlayetê re dan. Rêkeftinên hevkariyê yên li ser krîza hewa û jîngehê, ewlehiya xwarinê û mafên dijîtalî encamê civîna bilind a Ibero America bû duh şemiyê. Li gorî daxuyaniya Santo Domenico, nûnerên 22 welatên beşdar beşdarî civîna bilind a li Komara Dominik rêketin li ser plana çalakiyên çar saliya hevkariya Ibero America û sê peymanan li ser mijarên giring in ku divêtin bi hev re werin çareserkirin. Pêşniyaza pêtir li ser kêmkirina birsê bû û dabînkirina xwarinê jî. Mamosteyanî wîlayetî Kolorado rojî heynî li Balaxanê Kongresî wîlayetî Kolorado kobûnewe bo fişarxistine ser parastinî baştir bo xwendkaran û karmendanî qotabxanekan دوای ئەوەی کە خوێندکارێکی تەمەن 17 ساڵ لە شاری دێنڤەر تەقە لە دوو کارمەندی قۆتابخانەیەکی کرد و خۆی کوشت. مامۆستایانی ویلایەتی کۆلۆرادۆ ڕۆژی هەینی لە پایتەختی ویلایەتی کۆلۆرادۆ کۆبوونەوە بۆ فشارخستنە سەر پاراستنی باشتر بۆ خوێندکاران و کارمەندانی قوتابخانەکان دوای ئەوەی خوێندکارێکی تەمەن 17 ساڵ لە شاری دێنەڤەر تەقەی لە دوو کارگێڕی کرد و هەڵهات بۆ شاخەکان و خۆی کوشت. نزیکەی 1500 مامۆستا و لایەنگران داوای باشترکردنی ئاسایشی قوتابخانەکان و پشتیوانی زیاتری تەندروستی دەروونی و توندکردنی ڕێوشوێنی کۆنترۆڵکردنی دەمانچەیان کرد. بەڕاستی ترسناکە مامۆستا بی، ئەگەر بە تەواوەتی ڕاستگۆ بین. هەرگیز نازانی هەموو ڕۆژێک چی ڕوودەدا. کاتێک کەسێک دێتە ژوورەکەتەوە و پێت دەڵێ، بۆ نموونە، هێی تۆ، تۆ دادەمێنێ ئایا خۆت بشاریتەوە یان چی بکەیت، دڵت دادەخورپێ. تۆ چی لەو منداڵانە بکەیت، چۆن بتوانیت ئەو منداڵانە ڕاگری بێدەنگ بن؟ جەستەم لەبەردەم کێدا دابنێم؟ بۆچی دەبێ ئەم هەڵبژاردنە بکەم؟ ئەمەش فشارێکی زۆری لەسەر یاسادانەران زیاد کرد دوای ڕۆژێک دوای گردبوونەوەی خوێندکاران و دایک و باوکان لە پایتەختی ویلایەتەکە بۆ ئەوەی داواکاری هاوشێوە پێشکەش بکەن. نازانم ئایا دانانی ئەفسەرەکان لە قوتابخانەکاندا هەڵبژاردێکی دروستە یان نا، چونکە زەبرێکی زۆر هەیە لەگەڵ هەبوونی ئەفسەر لە دەوروبەری هەندێک کەسدا. بەڵام دەبێ کەسێک سڵامەتیمان بپارێزێ. ئەمڕۆ گەیشتمە ناو پایتەختی ویلایەتەکە و ناچار بووین بە ناو ئامێری پشکنینی چەک و تەقەمەنیدا بڕۆین. ئێمە هەمان هەستی ئاسایشمان لە قوتابخانەکاندا نییە. تەقەکردن لە قوتابخانەکان لە ئەمریکا زیاتر ڕوودەدات و هەندێک لە مامۆستایانی گردبوونەوەکە ئەو ترسەیان خستەڕوو کە هەستی پێدەکەن لە کاتی داخستنی سەلامەتی کە ئێستا ڕووداوێکی ئاساییە بە بەردەوامی ڕوودەدات. ئێستە یانزە ساڵە وانە دەڵێمەوە. کاتێ بۆ یەکەمین جار دەستم بە وانەوتنەوە کرد، هەموو بەیانییەک لە خەو هەڵدەستام بۆ ئەو ڕۆژە پەرۆشی فێرکردنی خوێندکارەکانم. ئێستاش دڵەڕاوکێمە چی دەگوزەرێت و لە ڕۆژنامەکاندا چی بڵاودەبێتەوە، کاریگەریی لەسەر چ خوێندکارێک دەبێت. چ هاوکارێکم هەیە ڕەنگە کاریگەری ئەم کارەیان لەسەر بێت. پێموایە بەشێکی زۆر لە مامۆستایان و قوتابیان دەترسن بچنە قوتابخانە. ئێمە تەقەکردنی زۆری بە کۆمەڵمان لەم وڵاتەدا هەیە. ڕۆژی هەینی لە شاری دێنڤەر قوتابخانەکان داخران لە وەڵامی تەقەکردنەکەی ڕۆژی چوارشەممە لە قوتابخانەی ئامادەیی ڕۆژهەڵاتی دێنڤەر، بەرپرسان وتیان کە لە ماوەی ساڵی خوێندندا ئەفسەرانی چەکدار دەخەنە ناو قوتابخانە ئامادەییەکانی شارەکەوە. ئێمە هەوڵ دەدەین تەمەنی ئەو کەسانە زیاد بکەین کە توانای کڕینی چەکیان هەیە لە 18 ساڵییەوە بۆ 21 ساڵ. بەشێکی زۆر لە خوێندکارەکانمان تەمەنیان 18 ساڵە لە قۆناغی ئامادەییدا، بۆیە توانای کڕینی چەکیان هەیە بە شێوەیەکی یاسایی. هەروەها ئێمە هەوڵ دەدەین چەکی دەستدرێژ قەدەغە بکەین و پشکنینی ڕابردوو بۆ هەموو ئەو کەسانە بکەین کە چەک و دەمانچە دەکڕن. Purchasing guns and firearms. شێفچینگۆ بۆ ماوەی حەو مانگ لە ناوچەی دۆنباس شەڕی کرد و تەنها لە مانگی یانزەدا توانی بگەڕێتە ماڵەوە. کاتارینای هاوسەری شێفچینکۆ بیری دەکەوێتەوە کە کاتێک زانی هاوسەرەکەی دێتەوە لە ماڵەوە یەکسەر دەستی کرد بە کۆکردنەوەی جانتاکانی بۆ بە یەک شادبوونەوە. دەبێت گەشبین بین بۆ منداڵەکانمان، بۆ تەندروستی دەروونی خۆمان. ئێمە دەبێت چاوەڕوانی داهاتوو بین، کە داهاتوویەک هەیە لەوێ کە وڵاتەکەمان زیاتر گرنگی بە خەڵکەکەی بدات نەک دەمانچەکانی، ئەوە هیوای منە. ئێستاکە پڕۆژەیاسایەک لەژێر باسکردندایە بۆ داماڵینی چەک لەو کەسانەی مەترسی دروست دەکەن، هەروەها بردنە سەرەوەی تەمەنی کڕینی چەک لە 18 ساڵەوە بۆ 21 ساڵ و پێویستە سێ ڕۆژ بوەستێت پاش کڕین و قەدەغەکردنی چەکی دەستڕێژ و ئۆتۆماتیک. دەنگێ ئەمریکا چاڤکانیەکا پێباوەریا نوچە و ئاگاهیان. بڕێیا ماڵپەر و پلاتفۆرمێن میدیا جڤاکیا دەنگێ ئەمریکا باڵا خو بدن پێزانین و نوچەیên جیهانێ. وەزارەتا دەرڤەیا سووریا ئیرۆ یەکشەممێ êrîşên Amerîka li ser axa xwe şermezar kir û got jî ku Washington rastiyê nabêje li ser bingehê wê yê ku hatî armanckirin û soza dawî înana dagirkirina Amerîka li ser axa xwe da. Amerîka dibêje wê êrîş li ser navendên girêdayî Feyleqa Supay Pasdarên Şoreşa Îslamiya Îranê li Sûriya pêk anîne piştî ku êrîşeka bê firokevan a wê feyleqê karmendekî Emrîkî li Sûriya kuştî. بۆ وتوێژ لەسەر ئەو پەلامارە ئەمریکا پەلامارەکانی ئەمریکا لەسەر بنکەکانی چەکدارانی سوپای پاسدارانی سەر بە ئێران لە ناو سووریادا میواندارێتی بەرێز موختار نەقشبەندی ڕۆژنامەوان و لێکۆلەر لە ئۆسلۆ دەکەین. کاک موختار ئەم کاتەت باش، یانی لێکدانەوەی جەنابت بۆ ئەم پێشهاتەی کە بە مەترسیدار دادەنرێ چییە؟ سڵاو و ڕێزمەس لە خزمەتێ و بینەرانی بەڕێزتانا. بەڕاستی بۆ تەحلیل و لێکۆڵینەوە لەم مەوزوعە زانیاری کەمە، وەختێکی زانیاری کەم بوو لێکۆڵینەوەی دەقیق ئیمکانی نییە، بەڵام بەپێی ئەم شتانەی کە هەیە من پێم وایە ئەمریکا بە سێ هۆکار وەڵامێکی توندی داوە، ئەوەی کە ئایا ئەم پێش ئەوەی عەرز کەم کە ئەم گروپانە ئایا بە ئاگاداری ئێران ئەو کارەیان کردوە یان نا ئەمە بەحسێکی ترە، چون گروپەکان سەر بە ئێران دوو دەستەن بەشێکیان لە بواری ئیدۆلۆژی و فکریەوە سەر بە ئێرانن و بەشێکیان بە خاتری پارە کار بۆ ئێران ئەکەن. هەیە گروپێ. گروپێکیش هەیە ئەم بواری ئیدۆلۆژی و پارەکە بێ بەڵام لە ئەسڵا دوو بەشن. من پێم وایە خۆ بە ئاگاداری ئێران ئەم کارە کراوە بەڵام مەسئەلەکە ئالێرە هەیە کە بە پێی یەکێ بە پێی قسەی یەکێ لە فەرماندە گەورەکانی ئەمریکا لە ناوچەی خاوەرمیانە کە گەڕاوەتەوە بۆ ئەمریکا لە سەنای ئەمریکا لە ساڵی 2021 تا ئیستا ئێران بڵێن هێزەکانی سەر بە ئێران 78 جار هێرشیان کردووەتە سەر هێزەکانی ئەمریکا کە تەنیا ئەمریکا سێ جار وڵامی داوەتەوە. پەس ئالێرە ئەم شتە گرینگی ئەم هێرشەی ئەمریکا بۆ سەر هێزەکانی ئێران ئالێرەیە کە بۆ لە چەند ساڵی ڕابردووە وڵامی نەداتەوە و ئیستا وڵامێکی ئاوا قورسی داوەتەوە. من پێم وایە سێ هۆکاری بێت. دانێکی ئەوەیە کە چەند کەسێک لە هێزەکانی ئەمریکا و سەر بە ئەمریکا کوژراون و زەخمی بوونە. خۆب ئەمە بۆ دەوڵەتی ئاغای بادین زۆر گرینگە کە بێدەنگ نەبێ کاتێک ئەمریکایەکە کوژرێ یا زەخمی ئەبێ. بەڵام هۆکارێکی دوومی ئەوەیە بە نەوعی بە ئێران بڵێت کە ئیمکانی هەیە ئەگەر شەڕێک بکرێت لەسەر بەرنامەی ناوەکیەکە لە سوریەیش لێت بدەن یانی ناوی ئێران ئەو ئاسایش و ئەمنیەتەی بێ کە ئەگەر شەڕێک ئەکرێت تەنها شەڕەکە لەسەر پرۆژەی ناوەکیەکە بێ و ئاخرین خاڵەکەیش ئەگەر ئیجازە بە عەرزی کەم کە پێم وایە گرینگترینە ئەیەوێ ئەو پەیامە بە ئێران بدات کە دروستە لەگەڵ عەرەبستان ڕێکەوتنت کردووە و ئەمریکا بۆ شەڕێکی گشتی لەگەڵ ئێران توانای کەم بووە بەڵام ئەگەر بێت و هێرش کەنە سەر هێزەکانمان یا بەرژەوەندی ئەمریکا حەتمەن وەڵام ئەدەینەوە، بۆیە وڵامێکی ئاوا توندی داوەتەوە. حەزم دەکرد لەسەر ئەو رێکەوتنەی ئێران و عەرەبستانی سعودیش قسە بکەین بە تایبەتی تا چەندێک ئەبێ بە هۆی ئەوەی کە ئێران وەکو بڵێی دەسەڵاتی هەبێ لەسەر ئەو ناوچەیە بەڵام کاک موختار دەمەوێ باسی ئەوە بکەم یان پرسیاری ئەوە بکەم ئایا ئەم ئەم پێشهاتە دەبێ بە هۆی ئەوەی گرژی و ناکۆکی ی خراپتر و مەترسیدار لەو هەرێمە دروست بن؟ بەڵێ ئیمکانی هەیە. خوب ئێران ئەبینین لە شەرایتێکایە کە لە نێوخۆیا تووشی زەعف بووە، خەڵک ئەو ڕژیمەی ناوێ. لە سیاسەتی دەرەوە ئەیەوێ ئاڵوگۆڕێک بکات. خوب ئەم ئاڵوگۆڕانەیش بە سادەگی ناکرێ، ئەیەوێ کێشەکان کەم کاتەوە بخۆی. لە سووریەشا ئەبینین ڕووسیە و بە ئێسڵا هێزەکانی سەربەو دەستی زۆرتریان هەیە. ئەمریکا ئیسە نزیک بە کەمتر لە 1000 سەربازی هەیە لەو ئەویش زیاتر لە هاوپەیمانی کوردەکانن. چۆن ڕووداوەکانی سووریە پێش بێت بەستگیە؟ من پێم وایە هەردوو لایەن حەز ناکەن شەڕێکی قورس ڕوو بدات، بەڵام ئێران ئەیەوێ بەم کێشانە کارێ بکات کە ئەمریکا ئەو ناوچە چۆڵ کات. ئیستا ئەوەی کە ئایا ئەم کێشانە پەرە بستێنێت و گەورەتر بێ هەڵەگەڕێتەوە بۆ بڕیاری دەوڵەتی ئاغای بایدن. چون هێزەکانی ئێران هەروا ئاماژەم پێکرد لە ساڵی 2020 ەوە تا ئیستا 78 جار هێرشیان کردووە. ئەمە هێرشانەیش بەردەوام ئەبێت. ئیستا وەڵامی دەوڵەتی ئاغای بایدن ڕوونیەکاتەوە کە ئایا ئەم شەڕانە چی لێ بێت؟ چون ئەبینین کە مەسئولانی ئێران هەڕەشەیان کردووە ئەگەر ئامریکا هێرش بکا ئەوان وەڵامێکی توند دەدەنەوە. پێم وایە هەردووکیان لەم حاڵەتەدا زیاتر بۆ بواری ئەوەی کە لە بواری سیاسی حەزەکەن تەوافوقی لەسەر مەسەلە ناوکیەکە بکرێت شەڕەکە قورس ناکەن. بەڵام دوێنێ سەرۆک بایدن لە نامەیەکدا بۆ سەرۆکی ئەنجومەنی نوێنەرانی کۆنگرس و هەروەسا بۆ سەرۆکایەتی سناتش نامەیەکی ناردووە پێیان دەڵێ کە چۆن ئەو پێشوەخت ئاگاداری هەڕەشەی ئێران کردووە لەو ناوچەیەدا و خۆی وەکو بڵێی فەرمانی ئەو ئێریشەی داوە، بەڵام دیسانەوە وەکو چۆن ئاگادارکردنەوەیەکە بۆ کۆنگرس کە پێشماوەیەکە سینات دەسەڵاتی شەڕ لەو ناوچەیە بەتایبەتیش بۆ عێراق بەکارهێنرابوو کۆتاییان پێهێنا. یانی ئەم نامەی سەرۆکی بایدن بۆ ئەو بۆ کۆنگرس و کە پێیان دەڵێ پێشوەخت کە شتێکی وا مەترسیدار هەیە لەو هەرێمە ئەبێ بەهۆی ئەوەی کە بایدن دەیەوێ کاری چەکداری زیاد بکاتن لەو ناوچەدا؟ منیش پێم وایە تا حدودێک ئەمانە هەمووی هەڵەگەڕێتەوە هۆشدارێکی جدی بێ بۆ ئێران کە دەست لەو کارانەی هەڵبگرێت چون ئەزانین ڕێ جمهوری ئەمریکا بە تەنها ناتوانێت بڕیاری شەڕێکی قورس بدا حەتمەن ئەبێت سنا و مەجلیسی نمایندەگان پشتگیری بکەن. پێم وایە ئەم کارانە کە کردوویەتی و ئەوەی کە بە ئاشکرا لە ڕاگەیاندنەکانا باسەکرێ هەر بۆ ئەوەیە کە بە ئێران بڵێن کە ئەمریکا زۆر جدییە لە کە بۆ دیفاع لە بەرژەوەندییەکان و هێزەکانی خۆی لە ناوچەدا. زیاتر ئەمە ڕوو بە ئێرانەوە قسانەیەکە کە بۆ حکوومەتی ئێرانی تر بەم شێوە هێرشەکانی بەردەوام نەکات. کاک موختار خۆمان دەزانین لە سووریا شەڕی بە وەکالەت دەکرێ و شەڕی هەم چەند لایەنە کە لە سووریا دەکرێتن و هەموو لایەنەکان لە سووریادا وجودیان هەیە بەڵام گلەی زۆر لە ئێران دەکرێ و ئەو کۆمەڵانەی کە بەسەر ئێران بە تایبەتش تورکیاش بێگومان بەڵام ئێمە بینیمان کە ئێران لەسەر وەکو بڵێی. بەرۆکی دیپلۆماسیش هەنگاوی ناوە، بەتایبەتیش ڕێککەوتن و مۆرکردنی ڕێککەوتنێکی لێکتێگەشتن لەگەڵ عەرەبستانی سعودی. یانی ئەم ڕێککەوتنە ئەبێ بە هۆی گۆڕانکاری لە سیاسەتی داهاتووی ئێراندا لە سوریا و بۆ نموونە یەمەن و ئەو وڵاتانە؟ بە دڵنیایەوە حکوومەتی ئێران ئەیەوێ ئاڵوگۆڕێکی گەورە لە سیاسەتی دەرەوەی بکات، چون ئەزانێ لە نێوخوا ژێرقاچی خاڵییە. ئەگەر ئێوە سەرکەن ئەم تەوافوقە کە لەگەڵ عەرەبستان کراوە، ئەم ڕێککەوتنە هەرچەند دەقیق ڕوون نییە کە لەسەر چی کراوە، حەتا بە قسەی مەسئوولانی ئێران قەرار نییە پارلمانی ئێرانیش لەو زانیاریانە بزانن، بەڵام بە شێوەیەک کە ئیستا قسە ئەکەن و دیپلۆماتەکانیان دیارە ئێران دەستی لۆ سیاسەتە پێشوەی هەڵگردووە ئەیوێ ڕقابەتەکان بە شێوەیەکی تر لەگەڵ عەرەبستان بێ ئەگەر سەیرکەن حەتا فەڕەنسە و ئاڵمانیش بە یەکەوە ڕقابەتێکیان هەیە بەڵام بە شێوەیەکی دروست ڕژیمی ئێران نەی ئەویست شێوەیەکی دروست وە پێش بگرێت ئەبینی ساڵها بوو حەتا هیوای ئەوەیان بوو دەست بەسەر مەکە بگرن حکوومەتی ئالی سعود لابەرن دەست بەسەر تاوە خاوەرمیانە بگرن ئیستا لە خاوەرمیانە چوار هێزی سەرەکی هەیە، ئێرانە، عەرەبستانە، تورکیە و ئیسرائیل. ئەمە زۆر ئەکرا بە شێوەیەکی دروست ئەم ڕقابەتانە بکرێ، بەڵام ئەبینی ساڵانێکە حەتا تورکیەش دەستی کردوە بە شێوەیەکی زۆر خراپ. ئیستا ڕژیمی ئێران ئەم سیاسەتانەی گۆڕاوە کە من پێم واوە نۆعێ جامی زەهری ترە کە ڕژیمی ئێران هەڵی نوشیوە، چون زەمانی خۆیشی کە شەڕی ئێران و ئێراق ساز کرا دوای دوو سێ ساڵی ئەوەڵ هەموو کارناسانی سەربازی و ئابووری و سیاسی بە خومەینیان ئەوت کە کاکە ئەم شەڕە بێ فایدەیە، خومەینی گوێی ناگرت. ئەخری ساڵی 67 کاتی ئەوەی قەبووڵ کرد کە شەڕ کۆتایی بێ، وتی ئەمە وەکوو جامێکی زەهرە ئەیخۆم. ئێرانیش ئەیزانی لە پێشتا مەعلووم بوو هەموو بۆ کارناسان کە ناتوانێ عەرەبستان لە ناو بەرێ، ئەبێ شێوەیەکی دروست ڕقابەت کەن. بەڵام دوای ساڵانێکی زۆر هەزینە تازە هەڵگەڕاوەتەوە سەر ئەمە. پێم خۆشە پێش ئەوە وڵامی کۆتاییەکە بەم ئاماژە بەم شتە کەم کە لە ساڵی 2007 دەرامەتی ئێران و عەرەبستان بەرهەمی گشتی نێوخۆیان هەردووکی 400 ملیار دلار بوو. ئیستا عەرەبستان بووە بە 800 و ئێران 400. یانی عەرەبستان لە بواری ئابووری دوو بەرابەر ئێران و شەرایتی باشترە. بەڵام بۆ سەر سووریە و ناوچەوانە من پێم وایە کە تەئسیر ئەکات بەڵام بە کۆتا مودەت نە بە تایبەت لە سووریە. بە پێی ئەو قسانە ئەکرێ ئێران لە سووریە 187 پایگای هەیە خۆی. غەیرە 150 پایگای هێزەکانی سەر بۆ. بۆیە پێم وانیە بەم ئاسانیە سووریە جێ بێڵێ لە کۆتا مودەتدا. بەڵام لە درێژخایەنا بە هۆیەک کە عەرەبستان ئابووری باشتر و ئەیەوێ نزیک بێتەوە لە دەوڵەتی سووریا و چینیش دەیەوێ لە خاوەرمیانە سەرمایەگوزاری کا، دەوڵەتی سووریا هەر کەسێ لە سەر کار بێ بە مروری زەمان بە ڕۆشتنی کات لە ئێران دووریە کات و نزیکە بێتەوە لە وان. پرسیاری کۆتایم ئەوەیە دوای ئەو گرژیە کە دروست بووە لە دووسێ ڕۆژی ڕابردووە گەورە ئەفسەرێکی پنتاگۆن بە ڕاشکاوی دەڵێت ئێمە بژاردەکانمان هەن بۆ ڕووبەڕووبوونەوەی ئێران یان بۆ لێدانی ئێران ئەگەر زانیمان گەشتووە ڕاددەی ئەوەی کە چەکی ناوەکی دروست دەکاتن. ئەمە چ پەیامێکە؟ خوب ئەمە ئەمریکا هەمیشە کوتوێتی خەتی سوورمان بۆ ئێران ئەوەیە دەست بە چەکی ناوەکی نەگرێ چون تەواوی ناوچەکە ئەگۆڕێت ئەگەر ئێران دەست بە چەکی ناوکی بگرێ عەربستان بە دوایا ئەچێ تورکیە بە دوایا ئەچێ حەتا ئیمارات وڵاتانی تریش و ئەمە ئەبێتە هۆیەوە کە حەتا لە ناوچەکانی تری جیهانیشا وڵاتانی جیهان سێوم بە دوای چەکی ناوکیا بڕۆن بۆیە ئەمریکا زۆر لە سەر ئەو مەسئەلە سوورە کە ئێران دەست بە سەرەوە نەگرێ بەڵام ئالێرەش ئامریکا ئەزانێ هێرش کاتە سەر ئەو بێسڵا پێگە ئەتۆمیانەی ئێران و نەیەڵێت ئەو بۆمبی ناوەکی دروست کات، شەڕێکی زۆر قورس دروست دەبێ، شەڕێک کە تەنها لە سنوورەکانی ئێرانا نابێ، تەواوی خەلیجی فارس ئەگرێ، سوریا ئەگرێت، لە وڵاتانی عەرەبی ئەگرێتەوە، کێشەیەکی زۆر قورس ئەبێ. پێم وایە ئەمریکا زیاتر ئەیەوێ هەڕەشە بکات کە ئێران دەست بەوە نەگرێت و حکوومەتی ئێرانیش باش ئەزانێ کە ژێر قاچی خاڵیە، خەڵک ئەوی ناوێ. شایەد ئەگەم شتانەی نێوخۆ ڕووی نەدایە، ئێران ڕێگەی کۆریای باکووری گردایتە پێش. بە گشتی پێم وایە ئێرانیش ئەو هەڕەشانە بە جدی ئەگرێت چون ئەزانێ ئامریکاو شتا ئەزانن ژێر قاچی ئێران خاڵیە. بە دوای ئەوەوەیە کە لەگەڵ ئامریکا ڕێککەوتنێک کات بە شێوەی یا گەر ڕێککەوتنیش ناکا نە شەڕ نە ئاشتی بە شێوەیەک بێ کێشەکان قورس نەبێ. موختار نەقشبەندی ڕۆژنامەوان و لێکۆلەر لە ئۆسلۆ نەرویج لەگەڵمان بوو زۆر زۆر سپاس. سپاس بۆ ئێوە. لە هەرێمên Kurdên Sûriya ku cotkarî karê 70 ji sedê ji xelkê deverê ye, ev çend sal in ji ber hişkesaliyê û ji ber şerê navxweyê Sûriya berhemên çandiniyê daketine astê herî kêm di encam de bi sedan hezarên cotyaran weka peyamnêrê Dengê Amerîka Zana Omer dibêje bi zevî ne lê bê berhem in. Ev sê sal in ji çandiniyê ti sûde nedîtiye. Rewşa Ferzende Xelo weke rewşa piraniya cotkarên deverê ye. Xisara gelek. Bi heywanê xwe jî em dixisirîn. Yanî em elefê wan me milyonkê dikirî, me mî difirot bi sedhezarî. Û bi xwedê yanî musade jî ne gelek wilo hebû. Û tade dibû gelek. Yanî ne genim dihatin ne heya bi kayê nedihat. Yanî zehmetî gelekî me derbas. Di heyama sê salên borî de Cotkarên Bakur û Rojhilatê Sûriyê ji ber hişkesalî û pêlên zuhayiyê bê berhem mane. Ev yek jî li gorî wan barê wan giran kiriye. Gelek cotkar gilî û gazinên xwe dikin ku ew ji bo debara jiyana xwe sewal û milkê xwe firotine yan jî dûrî çandiniyê ketine. Yanî 40 dolmê wayî nikarîbûn hesreta wa bû yanî feqîra bi zehmetî heta heqê wî bizirî anîn avêtin va erda. Hinka jê deyn anî. Hinka jê belkî ji xwe re selef kirinin ser zêdebûnê anînin. Yanî gelkî zehmet bû bi rastî. Sê sala mûsim nehat tiştê li cem xelkê li cem feqîra avêtin va erda nehat. Kesî ti alîkarî neda me. Kesî neda xwediyê va hoxa va erda munezema hatî dayî xwediyê bîra tenê. Li ser asta herêma Cezîrê nêzîkî 70 sedî ji xelkên deverê debara xwe bi çandiniyê dikin. Her wiha li herêma Cezîrê nêzîkî 14 milyon donim têne çandin. Ji wan derdora 3 milyon donim avî ne. Hilbirîna genim a sala borî nêzîkî 300 hezar ton bû, di demekê de ku pêwîstiya Bakur û Rojhilatê Sûriyê bi nêzîkî 600 hezar ton bû. Li gorî amarên Netewên Yekbûyî ji ber rewşa şer û guherînên avahewayê nêzîkî 90 ji sedî ji xelkên Sûriyê di jêr asta xêzaniyê de dijîn. Bi barîna barana vê dawiyê Ferzende Xelo hêvî dike ku dema hişkesaliyê bi dawî bê û berhemên baş bi dest bixin. Zana Omer Dengê Amerîka Gundewarê Amûdê. Piştî êrîşên bi dronan li ser bingehekî Emerîkî li bajarê Hesekeyê Sûriyeyê ku di encam de karmendek digel leşkerên Emerîkî hat kuştin û pênc serbaz û karmendên dî jên Emerîkî jî birîndar bûne. Amerîka êrîşên bi mûşekan û bi firokan kirine ser bingehên komên çekdarên bi Piştevaniya Îranê ev pêşveçûn çendê metirsîdar e û rewşa herêma Kurdan yan herêmên Kurdan çawa ye piştî aloziyên rojên Newrozê li Efrînê qewimîn. Sînem Mihemed Nûnera Meclisa Sûriya Demokrat MSD niha li Washingtonê bi me re ye. Sînem Xan dem baş yanî me dixwest em bizanîn berî her tiştî pisyara wê êrîşa berî çend rojan êrîşên çend rojan him ya Çekdarên ser bi Îran li ser bingehekî Emrîkî li devera we deverên Kurdan û êrîşên Amerîka li ser bingehên wan. Yanî hûn çawa vê pêşhatê dibînin? Gelek spas, roj baş ji bo we ji bo temaşvanên we hêja. Niha eger em binirxînin ev rewşê niha ku çêdibe em ê binirin ku kî berjewendî kî heye ku dixwazin hêzên Emrîka niha ji Bakurê Rojhilatê Sûriyê derkevê. Him Îranî ne, him Tirk in, him rejîmê Sûriyê ne. Bi wê jî gelekî heger însanên Emerîkî bin xeterê bin, wê demê dextekî li ser Emerîka bikin li hundirê Kongres jî ku bixwazin Emerîka hêzên Emerîka ji Sûriyê bikişin. Ev jî rastî ji bo gelê me gelekî yanî zehmetî dikişîne. Heta niha li Sûriyê ti ti prosesê yanî çareserkirinê bo pirsgirêkê Sûriyê hîn heta niha tiştekî çênebûye. Bi wê jî me dixwast em bigîrin yanî wek dibên çareseriyekî siyasî ji bo pirsgirêkê Sûriyê û em jî wek Hêzên Sûriya Demokratîk, wek Xweseriya Demokrat, wek Meclîsê Sûriya Demokrat em jî beşekî esas tê de li ser vatê ye. Ev jî gelekî girîng e. Me dît niha mesela Amerîka helwestê wê gelek tund hat. Heyan Serokê Amerîka Serok Biden ha jî got ku em ê bersîvê bidin her kesekî ku karibe hêzê me tehdîdekî çêbike. Belê. Berî ez herim rewşa Sûriye bi taybet jî me got mesela. کوشتنا چەند کەسان لە عەفرینێ و ئەو ئالۆزیی چێ بوون. ئەزانم بۆ جەژنی نەورۆزی تو لە کۆشکا سپی بوویتە بەحسی سەرۆک بایدن کرد و کا چاوا کو رژ دا وێ بەرسڤا ئیرانیان بدە یان هەر کەسەکی کو ئێریشی بکە سەر ئەمریکیان لە ور. تو نەورۆزێ ئامادە بووی یانی وتە سەرۆک بایدن ژی دیە ئەزانم نە جڤینەکە تایبەت بوو جڤینەکە گشتی بوو لێ تو چ تێدگەهی د سیاسەتێن نهاین بایدنی بەرامبەر سوریا و بەرامبەر تەڤایا رەوشا هەرێمێ لە جەم وە؟ ڕاستە یعنی بۆ قەسر سپی وایت هاوس داوەتنامەش بە ڕەسمی هات جوان بۆ نەورۆزی ئەم حازر ببن ئەم گەلێکی کێفخۆش بوون ڕاستی و دەرێ سەرۆک بایدن جی مەدیت من بویرە جی ئاخافت ئاخافتنی من بویرە چێ بوو خواستەکی من جی گەلێکی گرینگ بوو بۆ وی ڕاستی ئەو جی گەلێکی یعنی بەرسیڤی وی جی باش بوو. ئەم ڕاستی بەدخواست هێزن ئەمریکا حەیا نها پشتگریێ هێزێ مە کریە بۆ داعش و یعنی ئەم کاربن جوور حتا نها سووریە دەرخینن ئەم گەلێکی مهمە ji bo wê jî em dixwazin ew alîkarî ji bere berdewam bibe ji bo hêzê me û berdewam bibe ji bo Bakurê Rojhilatê Sûriyê ku em karibin bigirîn çareseriyekî heta em bigirin mafê xwe wek yanî bi rengekî demokrat li hundirê Sûriyê. Ev gelek girîng lê em em dibînin eynê wê rojê ku li White House li wê derê Koşka Spî Newroz pêroz kirin û hemî teqrîben mesajî wî Ji bo Persian people yanî her kesekî ku Newrozê pêroz dikin mesajê wî ji wan re bû ê taybet ji bo Îranî ye. Ew mesajekî da Îranê rastî lê em em dixwazin bêjin eynê wê rojê em li derê me pêroz dikin Newrozê xwe eynê wê rojê hêzên tendrew girêdayî Tirkiyê li Jindrêsê miletê me Ji malbatekî yek çar kes û derê hatin kuştin û destê wan ji bo Newrozê. Başa Belê belê em tê digehin yanî yanî ew jî yek ji rûdanê nexweş bû û xelkê Cindirêsê û xelkê herêmê jî xwepêşandanek girseyî û gelekî mezin kir û bi taybet jî roja pê re ku li veşartina termê wan jî dîsa gehan hev û xwenîşandanek mezin kirin. Min dixwast ez bizanim rewşa wê herêmê piştî wan tundûtîjiyan piştî wan aloziyan çawa ye taybet li Efrînê û dorûberî wê. Yanî Efrînê ji wextê 2018 hatî dagirkirin heta niha rewşê wê ne aram e. Heya niha komkujî hebû, heya niha gelekî zehmet û zor gelê me Kurd li Efrînê dikişîne. Heya niha heya darê wan, malê wan, milk û warê wan hemî bi destê wan girtin nehêştin kesekî. Herê Efrînê ew gelekî zor bû. Lê ev kuştinê çar kes ji yek malbatekî Gihîşt astekî bilind nema karê însan tehmil bike û me dît jî çawa milet li wdê xwepêşandan derketin yanî êdî ji wir wiha de tirs nemaye dibêjin em natirsin heya niha kurd tê kuştin bes e kê jî ji wir wiha de em ê dengê xwe bilind bikin yanî gel li Efrînê tevahî niha rastî tirs şikandine û dixwazin ji vir wiha de em mafê xwe bixwazin. Ew hêzên tendrew ê wê komkujî çêkirî ne bes hewna her kesek hêzên çekdar gerek ji Efrînê derkeve. Ez dibêjim Sînem Xan, hûn çi hûn li Amerîka li Washingtonê ne, nûnerên HSD'ê ne li Meclisa Sûriyeya Demokrat in. Hûn hûn nabêjin karbidestên Amerîkî kanê wê çi bikin ji bo derxistina wan hêzan bi taybet jî hûn weke hêzên dagirker didin naskirin bi taybet ew ên li Efrînê. Rast e, me gelek ji wan xwestibû ji him ji aliyê Rêvebiriyê Amerîka him ji State Department ji aliyê Wezaretê Karê Dervan yan ji White House yan yanî her kesekî li derê me em bar re gotiye. Îcar niha ew bûyerê ku çêbûye me mesajekî me rêkir dokumentekî baş me çêkir û me ji wan re şandiye. Îcar heya niha bersîv nehat lê ez dibînim ew jî rastî aciz bûne. Naxwazin ew binpêkhatinên mafê mirovan niha li Efrînê her dişê zêde dibe û ew jî berpirsyarê van tiştan e. Me xwestî ji hêzên komîteyê ya girêdayî UN em ji wan bixwazin li wê derê hêzên tedî komîteke heye ê mafê mirov heye him jî komîtekî serbixwe ye ê UN ji bo tehqîq li ser komkujiyê ku çêdibe. Bedwan jî xwestiye ku li wir tehqîqekî çêbibe. Komîtekên ên mafê mirov herin Efrînê. Heya niha nikarin kesekî serbest li Efrînê kar bike. Ji bo hêzên eskerî û Tirkiyê jî qebûl nake. Bi wê jî me xwestekê me ew bû ku ev hêz were tehqîqkirin û her wiha jî xwestekê jî hebû ku Encûmanê Ewlekariyê ya UN, Meclis el-Emn el-Umam Muttehide gerek li wê derê jî rûniştinekî, civînekî taybet çêbike ji bo Efrînê û binpêkhatina mafê mirovan ku li Efrînê heta niha çêdibe ji pênc salek heta niha. Sînem xanim em gelkê em gelkê spiyasa dikin lê digel hindî jî em daxwaza lêborînê dikin ku di gerek bû tu gel me li stûdyoyê amade bî lê hindek kêşeyên gaştina we hebûn û mesela derbasbûna we ji bo nav stûdyoyê em careke dî daxwaza lêborînê dikim ez dizam tu nav otombêla xwe de li dervey Dengê Amerîka bi me re bû lê Skype te gelkî safî bû, wêne safî bû, deng jî safî bû. Em gelkî spas dikin û peyamê te jî baş gehişt. Gelek spas dikim. Sîne Mihemed nûnera Meclisa Sûriya Demokrat li Washingtonê bi me re bû. Gelkî spas. Spas dikim serçav. دوای بوومەلەرزەکەی شەشی شوبات لە تورکیا و بەشێک لە سووریاش رێکخراوی پەناگەی باشتر کە بنکەکەی لە ستۆکهۆڵم سویدە پلانێکی هەیە بۆ دروستکردنی شوێنی پەناگەی فریاگوزاری شایستە بۆ ئەو کەسانەی بۆ ئەو کەسانە دابین بکاتن کە بەهۆی بوومەلەرزەکەی تورکیا و سووریا ئاوارە بوونە. ڕەنگە ئەم پەناگەیە وەک پێویست گەورە نەبێت، بەڵام ئەمە شوێنێکی خۆشی بچووکە بۆ ئەم پیاوە و خێزانەکەی. بە گوتەی سەرۆکی وڵات، زەویلەرزەکە بە گوڕی 7.8 لە شەشی مانگی دوودا ڕوویدا، کوژرانی پتر لە 52,000 کەسی لێکەوتەوە کە بەشی زۆری لە تورکیا بوون. 300,000 باڵەخانە لە تورکیا داڕمان یان بە قورسی زیانیان لێکەوتووە. سەرمای شەوانە لە تورکیا تەزێنەرە. بۆ مانەوەت پێویستیت بە شوێنێکی گەرم و وشک هەیە. خەڵک لێرە لە ئوتومبیلەکانیاندا دەخەون. لەسەر شەقامەکان یا لە نێو شێلتەری لە نایلۆن دروستکراودا دەمێننەوە. هەربۆیە پێویستەکەی ئەوپەڕی زۆر بە شوێنێک هەیە بۆ ئەوەی تێیدا بژیت. هەروەها پێویستی تەواویان بۆ پشووی دەروونی و کۆمەڵایەتی لە نێو پەناگەیەک یان خانوویەکدا هەیە بۆ ئەوەی دەرگاکەی داخەن و لە دەرەوە نەبینرێن. لە حەسا لە پارێزگای هاتای خانوو دراوەتە نزیکەی 90 خێزان وەک پەناگەیەک بۆ ئەوەی تێیدا قاوەیەک بخۆنەوە و لە ئازاری زەویلەرزەکە بکەونەوە سەر پێ. بە پشتیوانی دامەزراوەی ئایکیا، ئەم دامەزراوە مرۆییە 5000 شێڵتەر دابین دەکات بۆ ئەوانەی زەویلەرزەکە لە تورکیا و سوریا زیانی پێگەیاندوون. لە پارێزگای هاتای 350 لەو شێڵتەرانە بەدەستیان گەیشتووە و بەستراون. ئەم جۆرە شێڵتەرانە بۆ ئەم پەنابەرانە گەرمن و بەکەڵکە، چونکە ئێمە لە وەرزی سەرماداین و با دزە ناکاتە نێویان. پێشتر ئەوان لە چادردا بوون و ئەوان ئێستا بە گشتی لە سیستەمی بونیاتی شێڵتەرەکە خۆشحاڵن. شێڵتەرەکان بەرگەی 20 پلەی ژێر سفری سەدی دەگرن و کۆمپانیای بێتەر شێڵتەر لە ساڵی 2010 لە شاری ستۆکهۆڵمی پایتەختی سوید دامەزرا و بە ئامانجی دابینکردنی سەلامەتی و شکۆمەندییە بۆ ئەو کەسانەی بەهۆی شەڕ یان کارەساتی سروشتییەوە ئاوارە بوون. تەواوی پارچەکانی شێلتێرێک خراونە نێو دوو سندوقەوە، هەر بۆیە کەسەکە خۆی دەتوانێت پێکیانەوە ببەستێت و بە ئاسانی لە سندوقەکان دەربهێنرێنە دەرەوە. شێلتێرەکە کە لە شێوەی لاکێشەدایە، ڕووبەرەکەی 17 میتر و نیوی دووجایە، کە بە گوێرەی پێوەرەی نێودەوڵەتییە و ژیانی خێزانێکی پێنج کەسییە. جا ئەمە ئەو جۆرە شێلتەرەیە کە وەک پەناگەیەکی کاتی چاوەڕوان دەکەیت پێی بدرێت. دەرگای چوونە ژوورەوەی شێڵتەرەکە قوفڵ دەدرێت و چوار پەنجەرە و سەربانێکی هەیە. تیمێکی چوار کەسی دەتوانێت بە چوار هەتا شەش کاتژمێر شێڵتەرێک ببەستێت و بۆ چەندان ساڵ بەرگە بگرێت. پرۆسەی بنیاتنانەوە لێرە زۆری پێدەچێت، لەبەرئەوەی ژمارەیەکی گەورە لە شێڵتەر و خانووبەرە وێران بوون، هەربۆیە بۆ ماوەیەکی درێژخایەن شێلتەرەکان گرنگن، سەرباری ئەوەش ئێمە تەنها شێلتەریان بۆ دابین ناکەین، بەڵکو کاردەکەین یەکەکانی خزمەتگوزاری سەرەتایی تەندروستیان بۆ دابین بکەین، هەروەها سەنتەرەکانی گەشەکردنی تەمەنی منداڵی بۆ ئەوەی منداڵان ڕووی لێبکەن و یاری تێدا بکەن بۆ ئەوەی ئەگەر بۆ کاتێکی کورتخایەن بێت قەیرانەکەیان لەبیر بچێتەوە. ئەریک ستێنبێرگ، پرۆفیسۆری یاریدەدەر لە کۆلیژی KTH بۆ ئەندازیاری بیناسازی لە ستۆکهۆڵم، پێی وایە کێشەکە ئەوەیە کە بونیادنانی هەر پەناگەیەکی کاتی بە خێرایی دەبێتە شوێنێکی هەمیشەیی، تەنانەت ئەگەر ئەو پەناگەیە لە چادریش دروست کرابێت. بۆ نموونە لە میانەی کۆچی گەورەی سوورییەکان لە ساڵی 2015 دا، ئێمە زۆر چارەسەری خراپ بۆ نیشتەجێبوونمان لە لێواری ئەوروپا بەدی کرد. هەر بۆیە ئەگەر پەناگەی باشتر بتوانێت بارودۆخی ژیانی باشتر بۆ کەسەکان دابین بکات، لەو حاڵەتانەدا من پشتیوانی لەوە دەکەم. لە ساڵی 2015 وە دامەزراوەی Better Shelter زیاتر لە 80,000 شێڵتەری بۆ پرۆگرامەکانی تەنگەتاوی و قەیران و گەشەپێدان لە پتر لە 80 وڵاتدا دابین کردووە. سمکۆ عەزیز، دەنگی ئەمریکا. کاربەدەستانی عێراق ڕایانگەیاند کە عێراق دۆسێیەکی گەورەی ناوبژیوانی نەوتی هەرێمی کوردستان بەرامبەر تورکیا بردووە و هەناردەکردنی نەوت لە هەرێمی کوردستان و کێلگەکانی باکووری کەرکوک ڕادەگرن. عێراق لە ساڵی 2015 لە دادگای ناوبژیوانی پاریس سکاڵای لەسەر تورکیا تۆمار کردبوو بەهۆی ڕێگەدان بە فرۆشتنی نەوتی هەرێمی کوردستان. ئایا وەڵامی کاربەدەستانی هەرێم چی بووە و بە هیوای چ ڕێکەوتنێکن؟ پەیامنێری دەنگی ئەمەریکا لە کەرکوک دلشاد ئەنوەر ڕاستەوخۆ لەگەڵمان هەیە. دلشاد ئەم کاتت باش، کاربەدەستانی هەرێم بە تەمای چین؟ دەخیل دیارە دوای ئەوەی کە حکوومەتی عێراق و وەزارەتی نەوتی عێراق بڕیاریان دا کە هەناردەی نەوتی هەرێمی کوردستان لە ڕێگەی تورکیاوە ڕابگرن ئەمڕۆ وەفدێکی هەرێمی کوردستان کە پێکهاتووە لە هەریەک لە ئومێد سەباح سەرۆکی دیوانی ئەنجومەنی وەزیرانی هەرێمی کوردستان و هەریەک لە وەزیری سامانە سروشتیەکان بە وەکالەت لە بەغدان لە ئێستادا و لە گفتوگۆتان لەگەڵ وەزارەتی نەوتی عێراق و بەپێی و زانیارانەی کە دەست ئێمە کەوتووە وەفدەکەی هەرێمی کوردستان جەخت لەسەر ئەوە ئەکاتەوە یاخود خواستی ئەوەی هەیە کە حکوومەتی عێراقی ڕازی ببێت کە هەناردەی نەوتی هەرێمی کوردستان دەست پێ بکاتەوە لە ڕێگەی تورکیاوە تا ئەو کاتێک کە پرۆژەیاسای بودجەی ساڵی 2023 عێراق لە پەرلەمانی عێراق پەسەنەکرێ بەڵام تاکو ئێستا ئەمە مایەی نیقاش و گفتوگۆیەوە بەڵێ. دلشاد هەرێم چاوەڕوانی یان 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 چۆن چاوی لەسەر چ ڕەنگە ڕێکەوتنێکە لەگەڵ بەغا؟ دەخیل بەڵێ هەرێمی کوردستان چاوی لەسەر ئەوەیە کە لەگەڵ بەغا بگەێت بگەێتە سیغەیەکی وا ڕێک بکەوێ بە تایبەتی لەسەر مەوزوعی یاسای نەوت و گاز. هەرێمی کوردستان هەموو ئومێدێکی ئەوەیە کە لە چوارچێوەی یاسای نەوت و گازدا کە لە ئێستادا لەگەڵ هێزە عێراقیەکانە گفتوگۆی لەبارەوە ئەکرێت ئەو ئیمتیاز و مافانەی کە لە دەستی داوە دوای ئەوەی کە ڕێگری کرا لە هەناردەکردنی نەوتی هەرێمی کوردستان لە ڕێگەی تورکیاوە بتوانێت لە ڕێگەی عێراقەوە مافە دەستوریەکانی بچەسپێنێ و خواستەکانی لە پرۆژە یاسای بودجەی ساڵی 2023 و پاشان لە یاسای نەوت و گازا جێبەجێ بکرێت، بەڵام تاکو ئێستا ئەمە گرفتە بە تایبەتی کە هێزە عێراقیەکانیش کۆمەڵی هێزی جیاواز و ئەجێندای جیاوازن کە ئەوانیش یەک ئەجێندایان نییە، بۆیە تاکو ئێستا ئەمە ماوەتەوە. دەڵێم خەڵک تا چەندێک نیگەرانە لەسەر ئەم ئەم هەواڵانە بە تایبەتیش ڕاگرتنی هەناردەکردنی یان فرۆشتنی نەوت لە ڕێگای تورکیا. دەخیل بێگومان بەشێکی زۆری هەرێمی کوردستان مووچەی فەرمانبەرانی هەرێمی کوردستان پشت بە نەوتە بەستێت. تقریبا 70% مووچەی فەرمانبەرانی هەرێمی کوردستان لە پارەی فرۆشی نەوت دابینەکرێت بۆیە لە دوێنێ و پێرەوە ئەو هەواڵە بڵاو کراوەتەوە جۆرێک لە ترس و دڵەڕاوکێ لە نێو خەڵکا بڵاو بۆتەوە هەمووی متابعە و چاوەڕوانی خیتابێکی وردی بەرپرسانی هەرێمی کوردستانە تاکو ئێستا بەرپرسانی هەرێمی کوردستانیش ئەوەی کە مخاتەبەی خەڵکیان کردووە بەڵێنیان داوە کە ڕێگە نەدەن کە مووچە و ئیمتیازاتەکانیان بفەوتێ و هەوڵ بدەن کە لە کاتی خۆیان بۆیان دابین بکەن. دلشاد بە کورتی، ئێمە دەزانین کە نەوتەکە ئێستا ڕاگیراوە یان بەردەوامە تا ڕێکەوتنێک شتێک بکرێ؟ بێگومان نەوتی هەرێمی کوردستان دەخیل ناردنە دەرەوەی نەوتی هەرێمی کوردستان ڕاگیراوە من دوێنێ قسەم لەگەڵ تەنانەت ئەو شوێنانەشا کرد کە لە ناوچەی خورمەڵە نەوتە نێرنە دەرەوە ئەوان باسیان لەوە کرد کە پرۆسەکە بە تەواوەتی ڕاگیراوە و دوێنێش نووسراوێکی وەزارەتی نەوتی عێراق بڵاو بوویەوە کە موجهە بۆ لایەنی پەیوەندیدار بۆ ڕاگرتنی نەوتی هەرێم و تەنانەت تەنها نەوتی هەرێمی کوردستان ڕانەگیراوە بەڵکو 70,000 بەرمیل نەوتی کەرکووکیش ڕاگیراوە کە وابەستەیە بە نەوتی هەرێمی کوردستان و لە ڕێگەی بۆڕی هەرێمی کوردستانەوە بە تورکیادا هەناردەی دەرەوە کرێ. دلشاد ئەنوەر پەیامنێری دەنگی ئەمەریکا لە کەرکووک لەگەڵمان بوو زۆر زۆر سوپاس دلشاد. زۆر سوپاس بۆ ئێوەش. Doh şemê Serokê Rûsya Vladimir Putin got Rûsya dê çekên navokî yên tektîkî li welatê hevsînor Belarûsê bi cih bike. Eva cara yekem e ji nîva salên 1990 an were Mosko dê van çekan li derveyî welatê xwe cih bi cih bike. Putin ev daxuyanî di demekî de da ku girjiya bi Rojava re li ser şerê Ukrayna zêde dibe û hin şirovekarên Rûsî pêşbîniya îhtîmala şerên bi çekên navokî dikin. Putin ji televîzyona welatî re got ku demek dirêj e Serokê Belarûsê Alexander Lukashenko mijara danîna çekên navokî yên tektîkî li welatê xwe anîne ziman. Belarûs hevsnûra endama NATOyê Polandê ye. Putin got jî ew ne tiştekî ecêb ye çunku di dehan salên borî de jî Amerîka çekên navokîn teknîkî li welatên hevalbendên xwe danîne. Li gorî rayedarên Ukrayna zêdetirî 16,000 zarokên Ukraynî bi derdê yan bi darê zorê hatine Revandin û hêzên Rûsî ew derbazî Rûsya kirine yan jî derbazî herêmên Ukrayna yên di jir kontrola hêzên Rûsî de. Ji 24 Adarê were bi tenê 324 ji wana hatine vegerandin. ئەم دایکە ئۆکرانییە خەڵکی شاری ئیزۆمە لە ناوچەی خارکێڤ، مانگی چواری ساڵی رابردوو کاتێ شارەکەیان لایەن رووسیاوە داگیرکراوە، کوڕە تەمەن 17 ساڵانەکەی لە تۆپباراندا بە سەختی بریندار بووە و بۆ نەشتەرگەریش گەیەنراوەتە نەخۆشخانەیەکی مەیدانی رووسیا. بردیانە ژوورەکە، پزیشکێک وتی نەشتەرگەری بۆ دەکەین، سبەینێ دێیت و دەیبینیت. ڕۆژی دواتر کە گەیشتمە ئەوێ پێیان وتم کوڕەکەت لە مۆسکۆیە. هەموو ڕۆژێک لە پزیشکە ڕووسییەکانی پرسیوە. هەموو کاتێک پێم دەگوترا زانیارییەکان لەبەردەستدا نین، منیش گریام و گوتم تکایە لێم تێبگە، ئێوەش منداڵتان هەیە، لانیکەم پێم بڵێن لە ژیاندا ماوە یاخۆد نەماوە. دوای مانگ و نیوێک لە مۆبایلەکەیەوە نامەیەکی پێ ئەگا. لە نامەکەدا لە ڕێی شاشەی مۆبایڵەکەمەوە وێنەی کوڕەکەم بوو لەگەڵ وەسفی ئەوەی کە ئەم منداڵە ئۆکرانییە لە نەخۆشخانەیەکی مۆسکۆدایە و بە سەختی بریندار بووە، ناونیشانی نەخۆشخانەکەشی تێدابوو. هەواڵی کوڕەکەی دایکەکە دەگەیەنێتە مۆسکۆ. کۆمسیارانی مافەکانی مناڵان ئاماژە بەوە دەکەن کە تاکە ڕێگا بۆ ئەو دایک و باوکانە تا منداڵەکانیان لە ڕووسیا وەرگرنەوە چوونە بۆ ڕووسیا. ئەمە زۆر مەترسیدارە. ئەم دایک و باوکانە یاخود سەرپەرشتیارەکانیان 100% دڵنیا نین کە لەگەڵ منداڵەکانیان دەگەڕێنەوە یاخود نا. بە گوتەی بەرپرسانی ئۆکرانیا، زیاتر لە 16,000 مناڵی ئۆکرانی دیپۆرتی ڕووسیا کراون یان ئەو ناوچە ئۆکرانیایانەی کە لەژێر دەسەڵاتی ڕووسیادایە. دەسەڵاتدارانی ڕووسیاش لەو بارەیەوە ڕەدی ناکەنەوە و ئەوەش بە دیپۆرتکردن دانانێن. نوێنەری هەمیشەی ڕووسیا لە نەتەوە یەکگرتووەکان ڕایگەیاندووە، ئەوەی کردوویانە بۆ پاراستنی منداڵانە لە مەترسییەکانی ئۆپەراسیۆنە سەربازییەکان. بێ گوێدانە ئەم لێدوانەش، دادگای تاوانە نێودەوڵەتییەکان فەرمانی دەستگیرکردنی بۆ ڤلادیمیر پوتین، سەرۆکی ڕووسیا دەرکرد و تۆمەتباری کردووە بە دیپۆرتکردنەوە و گواستنەوەی نایاسایی مناڵانی ئۆکرانیا. لەلای خۆشیەوە بەڕێوبەری پەیمانگای پیڵێسکی کە گروپێکە لەلایەن حکومەتی پۆڵەندا پشتگیری دەکرێت، بەشێکی تایبەتە بە لێکۆڵینەوە لە ڕژێمە تۆتالیتارییەکان، پێی وایە بڕیارەکە زۆر گرنگە. ئەم کەیسە گرنگە چونکە بەشێکە لە تاوانەکانی دژی مرۆڤایەتی، بۆیە ئەمە پلەی جیاوازە، بەرزترین پلەی تاوانەکانی جەنگە. ئۆلینا توانی کوڕەکەی لە مۆسکۆ بهێنێتەوە و خۆبەخشە ئۆکرانیەکانیش کۆمەکیان کردووە، بەڵام بەرپرسەکانی ئۆکرانیا ئەڵێن لەو ژمارە زۆرەی مناڵانی دیپۆرتکراو تا ئێستا کەمتر لە 400 منداڵ هاوتای ئەم کوڕە ئۆکرانییە گەڕێنراوەتەوە. یەحیا بەرزنجی دەنگی ئەمریکا بۆ راپۆرتی لیسیا ڤەکەڵێدس، ئۆکرانیا. نەخۆشی سل، هەوکردنی سییەکان یەکێکە لە نەخۆشییە کوشندەکانی جیهان. دوای دەیان ساڵ لە پێشکەوتن، جارێکی دیکە حاڵەتەکانی ئەم نەخۆشییە لە زیادبووندان. بەڵام هیوایەکیش هەیە کە ڕەنگە لە چەند ساڵی داهاتوودا پەرە بە ڤاکسینێکی تر بدرێتن کە یارمەتیدەر بتن لە بنبڕکردنی نەخۆشییەکە. نەخۆشی سیل لە ساڵی ڕابردوودا ملیۆنێک و 600,000 کەسی کوشتووە. پێشکەوتنەکان لە بەرامبەر بەرەنگاربوونەوەی نەخۆشیەکەدا بەهۆی پەتای کۆرۆناوە بە شێوەیەکی بەرچاو دواکەوتووە. بەهۆی داخستنی شوێنەکان، بەهۆی کردەی بەڕەنگاربوونەوەی پەتای کۆڤیدەوە. زۆرێک لە کارمەندەکان و ئامیرە پزیشکیەکان لە نەخۆشخانە و دەرمانخانەکان یان ئەو ستافەی کە لەسەر نەخۆشی سیل کاریان دەکرد، تێکڕا بەشێکی زۆریان بە تەواوی گواسترانەوە بۆ مامەڵەکردن لەگەڵ پەتای کۆڤیددا. پزیشکەکان دەڵێن ئەوە بۆتە هۆی بەرزبوونەوەی ژمارەی ئەو کەسانەی کە نەخۆشی سیلیان هەیە کە چارەسەر نەکراون و دەستنیشان نەکراون. هندستان زۆرترین بارگرانی نەخۆشیەکانی لە جیهاندا هەیە کە زیاتر لە نیو ملیۆن کەس بەهۆی سیلەوە لە ساڵی 2021 دا گیانیان لەدەستداوە کە نزیکەی یەک لەسەر سێی کۆی گشتی جیهانە. بەڵام ئومێد هەیە لەم دە ساڵەدا بتوانرێت بەسەر نەخۆشیەکەدا زاڵ بێت. هندستان لە ساڵی 2022 دا 2.4 ملیۆن کەسی هەبووە کە تووشی نەخۆشی سیل بوون و دەستنیشان کراون و چارەسەری کردوون. هەروەها ئەندەنوسیا، بەنگلادیش و نەیجیریا و باشووری ئەفریکا و ئەسیوبیا و بەڕازیل پێشکەوتنیان بەدەستهێناوە. ڕۆژی جیهانی سیل کە دەکەوێتە ڕێکەوتی 24 ی مانگی سێ کە ساڵڕۆژی دۆزینەوەی ئەو بەکتریایە کە دەبێتە هۆی نەخۆشیەکە لەلایەن پزیشکی ئەڵمانی ڕۆبەرت کوخەوە لە ساڵی 1882 وە دۆزراوەتەوە. ئەمساڵ بابەتەکە بریتییە لە بەڵێ دەتوانین کۆتایی بە سیل بهێنین. هندستان ئامانجێکی داناوە بۆ بنبڕکردنی نەخۆشی سیل تا ساڵی 2025. ڕێکخراوی تەندروستی جیهانی ئامانجێکی جیهانی بۆ ساڵی 2030 داناوە لە ڕێگەی دەستنیشانکردن و چارەسەرکردن و پەرەپێدانی ڤاکسینەکەوە. کاتێک ڕاستیەکان کۆدەکەیتەوە کە ئێمە کەمێک زیاتر پابەندبوونی سیاسیمان هەیە، یان زیاتر دەمەوێت بڵێم ئامرازی نوێمان زۆرە کە پێشتر نەمانبووە، لە دوو سێ ساڵی داهاتوودا ڤاکسین دەستبەسەر دەکەین. ئێمە کۆمەڵگەیەکی مەدەنی و پلاتفۆرم و تۆڕی گرنگمان هەیە. لە ڕاستیدا هیوایەکی زۆرمان پێدەبەخشێت کە بتوانین کۆتایی بە نەخۆشی سیل بهێنین. بەڵام ئەمە پێویستی بە بودجەی زیاتر دەبێت، بە مەزەندەکردنی لە ماوەی هەشت ساڵی داهاتوودا پێویستیان بە 230 ملیار دۆلار دەبێت. ئێمە زۆر باوەڕمان بەوە هەیە کە جیهان هەوڵدەدات کۆتایی بە نەخۆشی سیل بهێنێت، وەک چۆن لە سەردەمی کۆڤیددا بوێرانە توانرا بەڕەنگاری ئەو پەتایە ببنەوە و توانرا بۆ ڤاکسینی کۆڤید 100 ملیار دۆلار تەرخان بکرێت. نەخۆشی سیل لە وڵاتانی زۆر هەژاردا زیاتر بڵاو و کوشندەیە. زانایان دەڵێن نەبوونی دەرفەتی بازرگانی ڕێگری لە توێژینەوە و پەرەپێدانی دەرمانی نوێی سیل کردووە، بەڵام پەرەپێدانی ڤاکسینێکی نوێ ژیانی ملیۆنەها کەس ڕزگار دەکات. ئاسۆ جەبار، دەنگی ئەمریکا بۆ ڕاپۆرتی هێنری ڕێجوێڵ، لەندەن. ڕاکێتەک چاپکریا 3D یان سێگۆشە بەر بە ژۆر ڤە بەری چەند ڕۆژان هات هەلدان بەری کو پاشدە وەرە خوارێ وێ موشەکێ تشتێن نەپەنی لە ئاسمانێ شەڤا کالیفۆرنایێ خێز کرن. Em wek pir caran vê carê jî bi agahiyên ji kompanya firîna fezayê ya taybet SpaceX dest bi vê hefteyê dikin. SpaceX ji bingeha hêza fezayê ya Vandenberg ya li Kalîforniya komeke din ya satelaytên xwe yên Starlink şand valahiya esman. Ev firîna 77an ya bo piştgirîkirina tora wê ya înternetê ya cîhanî ye. Hevdem ev şandina yekê ya du roketên di heman rojê de bû. Û ev ya duduyan bû ji navenda fezayê Çel li Cape Canaveral ya Florida. Ji aliyê din ve hilberînerê fezayê yê Amerîkî Relativity Space roketek şand esman ku ji parçeyên çapkirî yên 3D hatiye çêkirin. Kompaniyê hewl da ku çapa yekê ya 3D ya metal li 200 kîlometre ber jor ya li esman bi cih bike. Lê piştî sê deqîqeyên ji firînê xuya bû ku beşa jorîn ya roketê dişewite û ew ket nava Oqyanûsa Atlantîkê. Tevî ceribandinên têkçûyî û destpêkirina têkçûyî ya vê dawiyê ya di şandina roketan de jî, CEOyê kampaniyê di derbarê siberojê de geşbîn e. This is the world's first 3D printed rocket. Ew roketa yekê ya 3D ya cîhanê ye. Ew ji berhemên 3D ku heta niha hatine çêkirin, xwediyê navaroka çapkirî ya 3D ya herî pir e û hevdem 3D ya herî mezin e ku ji metal hatiye çêkirin. Ew roket gelek tiştên cara pêşîn yên çapkirina 3D û pêbavarbûna wê teknolojiyê nîşan dide. Hevdem vê hefteyê û di nîvê meha dîroka jinê ya Amerîka de Axiom Space û NASA kincên fezayê yên nifşê siberojê pêşkêş kirin ku wê di keşfkirina heyvê de werin lixwekirin. Ev kinc ji cûreyên berê pirtir nerm in û ji bo astronotên jin baştir in. Û vê hefteyê çavdêrê esman yê li Kalîforniya Jaime Hernandez ev vîdeoya tomar kir ku tiştên nenaskirî yên li esman bi şev wek xêzikan diherikin. Fezazan Jonathan McDowell got ku ew 99.99% piştrast e ku xêzik bermahiyên fezayê yên ji meşînê dişewitandin ya ku careke bo şandina agahdariyan ji îstesyona fezayê ya navneteweyî re hatibû xebitandin. Ji bo raporta Araş Arabastî, Ozlem Yasak, Dengê Amerîka. Temaşevanên fotbolên Ermenî doh şemûyê ji bo dîtina yariya pêşbirkiya Euro 24 a tîmên welatên xwe bi tîmê neyarê xwe yê dîrokî Tirkiyê re li Yerîvanê kom bûn. Li jêr baranên ewan dirûşmên berevpêş ve Ermenistan qîrandin. Helbet ev ew jî piştî wê hewla dibêjinê diplomasiyeta fotbolê bê ev du yarî ev du tîmên Neyarên hev digehine yek. Ev li dervey stadyuma 14,000 kesî ye. Bi vê çendê em tên dawiya bernama îro ya Kurd Connection heta sibehî jî digehîne yek. Her şad û bextewer bin û Xuda hafîz.